بەخێر بن جوانەکانی سلێمانی بۆ ڕێستۆرانتی مەقەڵی لە فستیڤاڵی شێفەکان لە هەواری شار. ئێمە ئەمڕۆ بەشداری لە فستیڤاڵی شێفەکان وەکو ڕێستۆرانتی مەقەڵی بە برژاوەکان هەموو جۆرە برژاوێکمان هەیە وەکو ستێکی گۆشت، شتێکی بریشک، ڕۆڤیان، برزۆڵە بە پێی خواستی خۆت داوایەکی تو نازنه کلی دلالی نازنینی بجن زرافلی اسمری خوش شیرینی دستی من بگره لی مرهم سر برینی دستی من بگره مرهم سر برینی استرکا گش آسمانی دیم که بی زوزانی تو بو من جینی تو بو نسرینی تو بو من جینی تو بو نسرینی ببجنا زراب تو خود هجینی ببجنا زراب تو خود هجینی